بله لە ساڵی 2015 بە دواوە دەوڵەتی داگیرکەری تورک هێرشی بەرفراوانی بۆ سەر ناوچە جیاوازەکانی باشووری کوردستان دەست پێکردووە. بە تایبەت ئەو هێرشانە لە ساڵی 2018 یاخود با بڵین لە ساڵی 2021ەوە چرتر بوونەوە بە ناوی ئۆپەراسیۆنی جیاجیاوە بۆن سەر ناوچە سنووریەکانی باشووری کوردستان و باکۆدی کوردستان ئۆپەراسیۆنی جیاجیا ئەنجام دەدا. بۆ ساڵانی دواتریشی وا تا 2022-2023 بە ناوی جارێکی دیکە بە ناوی تەواوکردی ئۆپەراسیۆنانەوە دەستی کرد بە هێرشی داگیرکاری و بەشێک لە خاکی باشووری کوردستانی داگیر کرد. بێگومان دەزانین بردوومانەکان یاخود باڵین هێرش ئاسمانیەکانی ڕاستە لە زەمینەوە نزیکەی 40 کیلۆمەتر بە قوڵای 40 کیلۆمەتر هاتووە ناو خاکی باشووری کوردستانەوە. بەڵام لە هەمان کاتیشە بە هێرش ئاسمانیەکانی بەشێک لە یعنی بە هێرش ئاسمانیەکانی تەواوی باشووری کوردستانی گرتووەتەوە. ڕۆژێک لە ناوچە سنووریەکانە ناوچە سنووری دەستکردەکانە بەردوومان دەکات. ڕۆژێک لە دەڤەری ڕاپەڕین و بێگومان لەم ساڵدا بەردوومانەکانی دەڤەری گەرمیانشی گرتەوە، یان خۆ دەوڵین هەرێمی گەرمیانشی گرتەوە. واتە شوێنێک نەماوە کە دەوڵەتی داگیرکەری تورک بەردوومانی نەکات، هێرشی نەکاتە سەر وات. لەمەوە بۆمان دەردەکەوێت کە ئامانجی دەوڵەتی داگیرکەری تورک زیندووکردنەوەی میساقیمی لە داگیرکردنی تەواوی باشووری کوردستان و ناوبردنی گەلی کوردە. بێگومان بەردوومانەکانی دەوڵەتی داگیرکەری تورک لەلایەک هەمژینگە ژینگەی باشووری کوردستان بە ئاماژ دەکرێت، لەلایەک هاوڵاتیانی مەدەنی بە ئاماژ دەکرێت. لە سەرەتای ئەم ساڵەوە تاوەکو ئێستا 10 هاوڵاتی مەدەنی شەهید بوون، هەروەها 4 دیکە بریندار بوون. واتە دەوڵەتی داگیرکەری تورک هیچ جیاوازیەک ناکات لە نێوان هەر تاکێکی کوردە، هەر لایەنێک بێت یاخود کەسێکی ڕۆشنبیر بێ، هاوڵاتی بێ، پێشمەرگەی دێرین بێ، هیچ جیاوازیەک ناکات و هەمیشە هێرشەکانی بەردەوام دەکات بۆ سەر هاوڵاتیانی مەدەنیش. وەکو چۆن لە ڕۆژاوای کوردستاندا دەیان بنکە و ناوەندی خزمەتگوزاری بە ئامانج کرد، لێرە لە باشووری کوردستانیش بە هەمان شێوە سنووری گوندەکان نزیکی شارەکان بە ئاماژ دەکرێ و هاوڵاتیانی مەدەنی شەهید دەکات یاخود برینداریان دەکات. لە هەمان کاتە ئەمە هێرشە بۆ سەر سروشتی باشووری کوردستانی. دەزانین چەکی قەدەغەکراوی کیمیایی لە چیاکانی باشووری کوردستانە بەکارێنێ. بەپێی ئەو ئامارانەی کە هەندێک لە لایەنەکان بڵاویان کردوتەوە یاخود لەو ڕێکخراوانی کە چاودێری بەردوومانەکان و لەشکرکێشەکانی دەوڵەتی تورکن بڵاویان کردوتەوە، لەم ساڵدا زیاتر لە 800 هێرش ئەنجام دراوە بۆ سەر باشووری کوردستان. بەڵام ئامارەکان زۆر زۆر لەوە زیاترن، ئەکرێت بڵێن زیاتر لە 1000 جار هێرش کراوە بەسەر باشووری کوردستان، چونکە لە هەندێک لە بەردوومانەکاندا بە یەک جار تۆمار کراوە، بەڵام چەندین بەردوومانی لە دوای یەک بوونە. واتە بەردوومانەکان لە 800 زیاترن، دەکرێت بڵێن زیاتر لە 1000 هێرشیش ئەنجام دراوە. بێگومان ئەو هێرشانەیش سنووری گوندەکان، چیاکان، ناوچە نیشتە جێبوونەکانی گرتووەتەوە لە ساڵی 2015 تاوەکو ئێستا لە ناوچە سنووریەکانی نێوان باکوور و باشووری کوردستان 158 گوند بە تەواوەتی چۆڵ کراون و زیاتر لە 600 گوندیش مەترسی چۆڵ بوونیان لەسەرە. لە هەمان کاتە دەوڵەتی داگیرکەری تورک لە سەرەتاکانی مانگی چوارەوە هێرشێکی ئاسمانی بەرفراوانی بۆ سەر زنجیرە چیای گارە دەست پێکرد و ئامانجی ئەوە بوو کە گوندەکانی دەوروبەری ئەو چیایەش چۆڵ بکرێت، یاخود دانیشتوانەکەی و ناوچانە بەجێ بێڵن بۆ ئەوەی دەرگایەکی ئۆپەراسیۆنی بۆ بکرێتەوە و جارێکی دیکە هێرشێکی داگیرکاری دەست پێ بکات. واتە بە پێی ئەو ئامارانی کە تۆمار کراون 158 گوند لە 2015 چۆڵ کراون، بەڵام ڕێشەکە لەوەش زیاترە، چونکە هێرشەکانی دەوڵەتی داگیرکاری تورک بەردەوامە بەسەر ناوچە جیاوازەکانی باشووری کوردستان و بەسەر تەنها ئێستا هێرشەکان لەسەر ئاباشین و زابهومەتی نەشتەماوەتەوە، بەڵکو ئەگەری هێرشکردنە سەر گارش لە گۆڕێ لە ئارادایەکە لەم ساڵدا هێرش ئەنجام بدرێت. دانیشتوانی ئەو ناوچانە یاخود با بڵین ئەو گوندانی کە چۆڵ کراون یاخود مەترسی چۆڵ بوونیان لەسەرە بەتەواوی لە زێدی خۆیان بنبڕ کراون ئێستا ناتوانن بگەڕێنەوە سەر زێدی خۆیان، ناتوانن کاری کشتوکاڵ و ئاژەڵداری ئەنجام بدەن. هەموو ئەو بەرەو بوومانەی بە دەیان ساڵ کۆیان کردوتەوە و خزمەتیان کردووە ئێستا هەموویان جێهێشتووە بە تەواوەتی، دەکرێت بڵێن ناوچەیەکی بووەتە ناوچەیەکی سەربازی و بە هیچ جۆرێک هیچ هاوڵاتیەکی ئەو کە
دانشتوی رسانی و ناوچانه ناتوانن جاری که دیگه بگرنه بو ناوچکانی خویانو کاری روشانی خویانی خود بابلین انجالداری و کشتوکال و او کارو برانی که لگون داده کرد انجام بدن. ویرای همو هر شبرده و مکانی دولتی داگیر کری تر ولید سال 2015 و بلام تاو کویستا و تا 9 سال تاو کویستا نه حکومت عراق نه حکومت ما و بسرچو حرمی کردستانیش به هیچ جاره کالوستیان نبوا یا خود ایدانی هر شکانی دولتی داگیر کری ترکیه نکردو و چیل زمین و لشکرکیشی کردو یا خود چیل آسمان و هر شی بسر تاوی نوست جوازه کن کردو و تا لگرمیان هر شی کردو لشار زور هر شکرا و سنوری سلیمانی هرش کراوه، لپینجون کراوه، لشنگل کراوه، لمخمور کراوه و تا امانه هموی لچوارچوی سروری خاکی عراق دایا پیویست حکومت عراق والام بیم هرشانی هبه هیچ نبی رگری لو هرشانه بکن بلام تاوکو استا بدن خواه یعنی به هیچ جارک بر بو هرشانه نگیراو للاین که دیکه شوا حکومتی هرمی کردستان که پده که ده صلاتی یکمیتی همو ده صلاتگانی بو خواه قارخ کردو لجیاتی اوی که لدجی او هرشانه بوستیتاو بلکو استا بو بچاو ساخین بو ببشیک لدولتی داگیر کری ترک ببردوام سپای داگیر کری ترک لباشوری کردستان ده پاریزید لتنیشت بنکو بارگاکانی خوی مولگی با سپای داگیر کری تور کردو اتاو و اتا به هیچ جارک نه حالت که چالاکی لدجی سپای داگیر کری تور لو نوچانه انجام بدرید دراجانه دبینین که رگای نویان بوده کنوا لشاخگانی کردستان دا به حفاره و به چندین کرستی درست کردین رگاو بند رگای تازه هم بوده کرد اتاو و اتا بارودو خیلی لوش شوازه که اکتید بلین پدکه لیستاد به تاواتی بود به شکل دولتی داگیر کری ترک هم هاوکاری سربازیان دکد هم هزکانی روژ و گلان و زیروانی خصود خزمتیان و در سالانی رابردو داوش ما بیر نچه به جلوبرگی پیشمرگو سپای داگیر کری ترک یارشی دکر سرگری لکانی ازادی یا خود پیشمرگکانی پدکه بخود باولین چدکانی پدکه لگال سپای داگیر کری ترک دا پیک و هیرشان با سرگری لده سفیده کرد یا خود لناوچه خلیفان لسالانی رابردو دا دوائی اوی که هیرشی که آسمانی با سر پولیک لگل انگری لانجام داره دوائی بردومانه که چطکانی پده که چواردوری او گری لانه دا گرن و کامل کجی هم برن بر انجام دادن یا خود هندی که اندازگیر دکن تا او کویستش به سرشوین و آمدن هیچ رون کرنویک لباره بودن